مەبەستی گفتوگۆ لەگەڵلایەن سیاسەکانی عراق شاندێکی یەکێتی بە سەرۆکایەتی بافڵ تالەبانی سەرۆکی یەکێتی گەیشتە بەغدا. پێی زانیاریەکان بە سەرۆکایەتی بافڵ تالەبانی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان شاندێکی باڵای یەکێتی بۆ گفتوگۆ لەگەڵ عێراقیەکان لە بەغدایە. هەر بە پێی ئەو زانیاریانە بڵاوکراونەتەوە گفتوگۆ لەبارەی چۆنێتی هەڵبژاردنی سەرۆک کۆمار دەنگدانی لایەنەکان بە کاندیدی یەکێتی بۆ پۆستی سەرۆک کۆمار دەکرێت. لای خۆیەوە ڕەوەندی مەلا مەحموود ئەندامی سەرکردایەتی یەکێتی ڕایگەیاندووە بابەتی کاندیدی هاوبەش کۆتایی هاتووە و لە ناو پەرلەمانی عێراقەوە بەرەم ساڵح کاندیدی یەکێتیە بۆ سەرۆک کۆماری عێراق و دەنگی پێدەدرێت. ئەمە لە کاتێکدایە پارتی دیموکراتی کوردستان نیگەرانە لەوەی بەرامبەر بە یەکێتی نیشتیمانی کوردستان کەیسی هەڵبژاردنی سەرۆک کۆماری دۆڕاندووە. داوای کردووە یەکێتی سەرۆک کۆماری عێراق لەگەڵ پارتی دیموکراتی کوردستان بە ڕێکەوتن دابنێت یان لە پەرلەمانی کوردستانەوە دەنگ لە سەر کاندیدی سەرۆک کۆماری عێراق بدرێت تاوەکو پارتی ڕای لە هەڵبژاردنی کەسێک هەبێت بۆەوەی یەکێتی بیکاتە سەرۆک کۆماری عێراق. یەکێتی هەموو ئەم پێشنیارانەی ڕەت کردوێتەوە. پێشتر پارتی دیموکراتی کوردستان لەگەڵ موقتەدا سەدر هەر سێ سەرۆکایەتی پەرلەمان و سەرۆک وەزیران و سەرۆک کۆماری عێراقی دانابوو وا پلانیان دانابوو بەشداری هیچ حیزبێکی لە ناو چوارچێوەی حکوومەتەکەیان نەکەن، بەڵام نەیانتوانی و شکستیان هێنا. ئێستا پارتی دیموکراتی کوردستان کە لە بەرەی دۆڕاوەکانی عێراقدایە دەیەوێت با پەستان خستنە سەر یەکێتی نیشتیمانی کوردستان بەشێک لە پۆست و پلەکانی لێوەر بگرێتەوە. بۆ مەبەستەش چەندین کۆبوونەوە لە نێوانیاندا ئەنجام دراو و چەندین پێشنیار تاوتوێکران، بەڵام نەگەیشتنە ئەنجام. دواجار یەکێتی نیشتیمانی کوردستان لەگەڵ چوارچێوەی یەمانگی بەشداری حکوومەتی عێراق دەکەن و حکوومەتەکەیان هەڵدەبژێرن.